عليكم من هلوز محمد وكم شل سنال سلا تكنولوجيا بو فيديو شنو اللي قلتانم لم فيديو دا باسي ابيك دكي كا ان شاء الله سودي دبي بوتا كا ابيشي زور زور باشا بس پیش سودنا فيديو يكا وكو بو من سبسكرايب شنال اكم كا زا قولا كاش بكا لأو و لايك فيديو كان لبي مكا هر فيديو يكو او لايك بكن اگا سريو فيديو تاكر اگا وكو يانواتي بو من لايك فيديو يكا بكن او يا ساي تازه يوتيوب او خلق زياتر ليبيني و وقت من رکته یک بچه یارک تنها بوده تو این لکومنت بینیم استاد بابتی نه ویدیو کوب زن او آپا تیر دوباره سلاح خواهتن لبه لن ویدیو در بحثی مایکروسافت سویفت کیورد دکه یا خود مایکروسافت کیبوردش دبید که لپلی ستور ده هیا بنوستا مایکروسافت سویفت کی لیر داونلودی که من داونلودم کردوه سا با اپکا وکید بزانی چونه پیش شموش تک پیستا اکتیوی بکید مصافاتی اما پتیا پیش اوی اکتیوی بکید یکم اوی که تدین دیزاین زیوازی ده ام اپا وەرگێڕە کە بۆ خۆی واتە هەر وشەیەک بێت دەتوانی کۆپیکەی لێ پێستیکەی ئاسایی بۆت وەرگێڕێ و هەروەها کیبۆردە و هەم وەرگێڕشە بۆ هەر زمانێک بتەوێت دواتر دەیبێنن تاکۆ تا ئیستاوین کە وەرچەندی دیزاین جۆنی تێدا بە کەفی خۆر دەتوانی دەستکاری کەی تاکۆ تای لەگەڵم بن ئێستا بۆ ئەکتیڤکردنی ئەمە ئەکتیڤ دەکەین لێرە مایکرۆسافت سویفت کی کیبۆردەکە ئەکتیڤکە سلکت لیرش دیاری دکی لیرش فینش پیستی با اکاونت نیا که واتا نوت ناو دکا من پیستم با اکاونت اکاونت نیا لیرس هم شتک من هیا لانگیج من هیا با این منطور توانی هر زمانه که دیاری بکی و او یا خود او زمانه دیاری بکی که لناو کیبورد دکا ده هبه تو بتوانی بیاگوری با این منطور انگلیزی اکتیوا لیره دتوانی دیزاینی بۆ هەڵبژێری ها شێوەی پیتەکان ئەگەر دیقەت بدەن دەرکەی لاتان شێوەی ئەم پیتانە جیاوازە بۆ نمونە ئەوە زێدە ئەوە ئێمە شێوە ڕەخستەکەیان جیاوازە بەو شێوەی تۆ حەزت لێو لێ ڕاهاتووی زمانی کوردیشی بێگومان تێدایە بۆ بورن هەڵە دەستم بە زمانێک کەوت هەلا کولین چێشی نیە ئەمە لادەینەوە دەنا هەر دەستمان بە زمان دەکەی بە زمانێک کەڵژێرین ئۆل زمان ئۆل لانگویج نازانم کەمێک گوشەکان تێکەڵ دەکەم نازانم مەسەلە چیە بۆ بورن کوردیش چی لێ هات ئەمەت کوردی سۆرانی کوردی کرمانجی شکە بێ داونلۆدی دەکەین ئۆتۆماتیشی زمانی کوردیەکەش زیاد بووە ئەمە کوردیەکەیە بەس بە ئەمانە پلیسمان پێیان نییە بەس شتێکە بۆ کوردیەکە تەنها یەک دیزاینی هەیە ئەگەر دیقەت بدەن مینسە کوردەکە بەداخەوە یەک دیزاین هەیە و تۆزێک جیاوازە تا تۆزێک لەسەر کوردەکە دەستر ڕادێ تۆزێک ناخۆشە ڕاستی هەرچەندە لانەی هێندێک کیبۆردیش هەبوو بێ وابێ بەس بۆ من وانە بوو تۆزێک ناخۆش بوو بەس ئەگەر تۆ بە لاتینی بنووسی یەکێکە لە باشترین ئەپەکان ئەمەت لانگویج بوو لێرە دیزاینمان هەیە بۆ نمونە بەم شێوەیە ڕەنگەکانی هەڵدەبژێری یا خود دەتوانی بە خۆت دیزاینی بۆ زیاد بکەی هەر شتێک بێ ڕسم بێ هەر شتێک بێ دەتوانی بە خۆت لێرە ڕسمێکی لەسەر دا بنێی کە بتەوێت کیبۆردەکەت ڕسمێکی لەسەر بێ لێرە تایپینگ و شتەکەی دەتوانی دەستکاری بکەی ناکرێ من هەموویان ئەوە ئیمۆجیا و بەم شێوەیە دەتوانی دەنجی بۆ زیاد بکەیت ئایا دەنجی هەبێ یاخود نە هەلا کولێن ئێمە پێویستمان بەوانە نیە بە بچینە سەر نۆت با ئێسا کیبۆردەکە تاقیکەینەوە وەک دەبینین ئەوە کیبۆردەکە بەم شێوەیە دەتوانی بیکەی کوردی دەتوانی بیکەی ئینگلیزی
ایموجیش من هست چندین ایموجی که داره ایموجی خانشی خراب نیه با بین و سر نوسی نکم بونمونم من موشه یک دنسم لیره بشی قاموس من هست دتوانی اکتیوی بکی لیره قاموست هست های بونمون انگلیزی منوسی و بون وجیرت سر چیز بورن کوردیش سنتر بونم رگ بخوی اتوماتیک بوی نسیم سلاو یا خود دتوانم به حکسه و دای بنیم بس والله کوردی یکی توزگ اسحاج راستی تا توزگ دستل سری راتی دهی رگ لسر و بوی نسیم حلم سلاو لیر نسیم سلاو حلم های اکس سلاو اکی ایرب بم شویم و کوت من امانش ایمانزی کنی اگر به معنی کمک دستکاری که نو دیسانه که لیر رتوانی دوباره بشی دیزاین شتکی دستکاری که نو بونمونه اگر شوینی کیبوردکت بلا و خوش نبید بمشه و رتوانی بیگاری لیر بدست رتوانی بیگاری بونمونه با خود حاضر لسی شوینک بو و بچوکی گارهیشی پیدکره لدانهیشی تر داتی دایتی لیرا تیدیان یا بس لدانه شتریان بچوکی ورهی پیدکری لیرش دوباره دو توانی سایز اکی دستکاری که اینا با نمونه پانو برزیون دزمی با کیف خود دو توانی دوباره دستکاری که تو اگر دقیق دانم بمشه و دیزاین اکی من دستکاری کرد اوش همه اشتی پیش و خوی اوی گرینگ بو قاموسا که بو وقت دبینی لیر دا برشی ور جیران من هی بو هر زمانی بتی لی هر زمانی که بو هر زمانی شیدر با آسان ترین شیو رتوانی بی کهید بونمونه با دوباره شتی شیدر تاق کنیو دیر چنه لوجی دازک کیبوردەکەم بچووک کردەوە ببورن تەواوم نەکردووە بۆ خۆی وشەکەم پێدەدات بەم شێوەیە بۆی نووسیم لێرە ئەو وشانەی پێش ئەوەی وشەکە بەتەواوەتی تەواوکەی کۆمەڵێک وشە پێدەدات ڤیدیۆکە تا ئێرە بۆ ببورن کە لە قسەکانمدا تۆزێک تێکەڵ و پێکەڵی هەبوو بێ لە ڕاستیدا نازانم تۆزێک وشەکەم بورن دەهاتن نازانم کاچە بوون ببورن لام کەم کورتێک ڤیدیۆکە تا ئێرە بوون تا ویدیو شتر بخواتان دست بیرم خواتان لگل